سڵاو. دیاردەی ئەم جارەی دەروون و دیاردە باسکردنە لەو دیاردەیە کە هەر کامێکمان ئۆتۆمبیلمان پێ بێ ڕۆژانە بەرمانەکەوێت. ئەمەی بەدەستمەوەیە ئەو دێوەزمەیە کە هەرچی شۆفێرە زۆر بەڕقەوە سەیرێکە. ئەم پارچە پلاستیکە بۆتە قسەی بەشێک لە شۆفێران. کۆمەڵێ برادەر بۆی نووسیوم کاڵێ یەکێک نەزانێ کوردستان جادەکانی وەکو ئۆتۆبانەکانی ئەڵمانیایە، ئەم هەموو تاسەی تایە، ئەم هەموو تاسەیەش چیە کە دروستیەکە. لەم لاوە سەیرەکەی کابرا بۆریەکی ئاو ڕاکێشێت، خاکەنازێکە کرێ بەدەسیەوە کیسەیەکی مەنتۆ یەک تاسە دروست دەکا بە ئارەزووی دڵی خۆی و حکوومەتیش بۆ خۆی سەیریەکە. ئەوەی بوو بۆی کە ئێمە بەرنمەیەکی لەسەرکەین بەدەر لەوەی کە خەڵکانێکی زۆر بۆیان نووسیم و پەیوەندیان پێوە کردوین، ئەوەیە کە چەندەها قوربانی لێکەوتۆتەوە. هەر ئەمڕۆ من خۆم کە لە شاری سلەیمانیەوە هاتم بۆ هەولێر، لە یەکێک لە بازگەکان یەکێک لە ئەفسەرەکان ئەوەی پێوتم کە بانزینخانەیەک لە نزیکە و بازگەیەوە دانراوە، دوو تاسەی بۆ دانراوە، ئەڵێ ڕۆژ نییە ڕووداوی هاتوچۆی تیا ڕوونەیات، مەفرەزەکانی چی هاتوچۆیەن و ئیتر احتیمالە ساحبی بانزینخانەکە سەر بە شوێنێک بێوە برادرانی هاتوچۆش تۆزێک دەردی خۆیان وتیان مونەرمێنێن. بە خۆشحاڵیەوە بە میواناری عەقیدی مافەروەر کاکل حەمامین، بەڕێوبەری پۆلیسی هاتوچۆ بەشی ناوشاری هەولێر لە بەشی ڕۆژاوا و ئەندامی لیژنەی دانانی ئەم تاسانش. بەخێربێ ئازێتە کێشە. پێما بێڵی بەرنمەکە وت ئەم تاسانە تاسەی ناقانونیە وەنیە؟ ینی ئەوە ئەوە تۆزێ نەرمترە لەمە؟ بەڵێ. ئەوەی کە دایانێن تۆزێ نەرمترە لەمە؟ تۆزێ نەرمترە، ئەوەی بە پێی ستانداردێمە وەرمان گرتووە. بەدواداچوونیش دەکەین بۆ ئەو تاسانێک کە هەیە کە ڕقن ئێمەنینە، ئەمانە هەر دەگرن و تاسەی. دەسەکانە خۆش، دەسەکانە خۆش. دکتۆر بۆتان مەجید ئاسنگەر، ڕاگری پەیمانگای تەکنەلۆژی هەولێر و شارەزای ئەندازەیش، جەنابیشێ بەخێربێ ئەزیەتی کێشە. تۆزێ باسەکە ئەمانەیە بە تێروتەسەل و بە قوڵی باسکەین، بۆیە ئاوا خەڵکانی وەکو جەنابمان هێناوە و ئەمانەیە گەرم باسی بکەین و بۆی کە بگەینە چارەسەرێک بۆ هاوڵاڵین و دەستخۆشی بەرنمەکەتان لێ دەکەین. قوربانتم، زۆر بەخێربی. ئەندازیار کارزان عەبدولهادی، بەڕێوبەری شارەوانی سێی هەولێر، جەنابی شێ بەخێربی ئەزیەتی کێشا. وەک گوتم ئەمانەیە تۆزێک بابەتەکە قورس باس بکەین. زۆر سپاس، دەستخۆشتان لێ دەکەم لە هەڵبژاردنی ئەو بابەتەیە. دەستخۆشیتان دەکەم چکەمە ڕۆژانە کێشەمان لەگە هاوڵاتیانی شاری خۆمان هەیە سەبارەت بەو دروستکردنی ئەو تاسە کۆنکریتیانە و ئەو پلاستیکانە کە بە شێوەیەکی ناقانونی دا. کەواتە شتێکی باشمان کرد. شتێکی باشتان کردی و دەستان خۆش. قوربانت، زۆر سپاس. دانا کەریم، ماستەر لە ئەندازیاری میکانیکی، جەنابی شێ بەخێر بێی. سەری سۆشیال میدیاکەتم کرد، ڕەخنەی توند و تۆڵ و ڕەخنەی جددی و گرتووە لەم دیاردەیە و بەگشتیش لەسەر سیستەمی هاتوچۆ و ئەم دیاردانە لە کوردستانە. هیوادارم تونتر لەو ڕەخنانی کە لە سۆشیال میدیاکەت گرتوتە لێرە بیکەی بۆی کە لایەنی پەیوەندیدار باش ڕاچکەین. سەرەتا دەستخۆشی لە بەرنامەکەی تۆشەکەم، ئیشەڵا ئەوەی بتوانین کە ئەم هاوکاری بێ بۆ شۆفێران و ئەم لایەنی پەیوەندیدار شاگادارکەینەوە، هەوڵدەین لەم بەرنامەیە باسی بکەین. قوربانە بم. هەڵبەتە بەداخەوە لەم بەرنامەیەشا نمونەیەکی زینومان ئامادەیە، کاک حسێن ئیبراهیم، کە من نامەوێت ئێستا چیرۆکەکەی باس کەم. پاکێجێکمان ئامادە کردووە، دوای پاکێجەکە دەسەکەین بە قسە و بۆی کەیتر نەکڕوزێنەوە، یەکسەر بەرەو چارەسەر بچین. فەرموو. وەک دەبینرێت لێرانە هەر ماڵە و تاسێک لە بەردەم دەرگاکەی داناوە، هۆکار چییە بۆ چۆن؟ هۆکارەکەی خراپە برێ، هۆکارەکەی خراپ نییە. ئەکە لەو مەسافەی چەند تاسە هەیە؟ وڵا برێم چەند تاسێ مشینە دەهبی زیاتریش، ئەمەش پێمان خۆش نییە، بەڕاست پێمان خۆش نییە هەر مارک تاسێکی دانێتن. بەس بەڕاستی عالمەکە لە بۆی ئەو میسەرانە دێن هەر حیساب لە هیچ ناکەن، ئەوانی بلۆشیش دەینن بلۆ قەناعاتت بی هەر دێتن هەر حیساب لۆ کەس ناکەن. هەر کاتێک لە مەکتەبی داهاتنە دەرێ. بە تیژڕەوی دەڕۆیشتن سەیارە لە یەک دوو نەفەرایندا لۆیە خەلکەکە تاسەی دروست کرد. وەک دەبینین ئێستا لەو شەقامە ئەمە تاسەک دوو مەتری تر دەڕۆین تاسەشکە هەیە لە خلالی دوو مەتر تاسەشکە هەیە یعنی لە نێوان دوو مەتر دوو تاسە دروستکراوە ئەمە بۆ بەدواداچوون و بۆ پرسیارکردنە سەر ئەم بابەتە هاوڵاتیەکی ئەم گەڕەکە ئەم شوێنە دەپرسین یعنی لە خلالی دوو مەتر دوو تاسە دەبینین هۆکاری ئەم هەموو تاسەیە چییە لەم ڕێگایە؟ لە بۆی مندار دێتە دەرێ لەو ماری لە ئەو ماری ئەمە جێ جادەکە تەسکە لێرەنا قەرەباغی زۆری پێ ئێستا تەمەشای چەند سیارەک بێرەدا هەر ئێستا ئەتو ئالن ئەوە دوو سیارە ما لە پاشی نێژە عەسێ زیاتر بی و قەرەباڕختر دەبی و زۆریش زۆریش قەرەباڕختر دەبی لە بەندێ ئەو تاسانە پێویستە هەبن. وا هەیە تاسە دانێ نازانێت چۆن داینێ ئەوەش ئیشێکی زۆر هەڵەیە هیوادارم حکومەت خۆی بیر لەوە کاتەوە دایرەی مرور هەڵسێ بە دانانی تاسەی چاک بۆ گەڕەکەکان. ئەی نە ئەمە داوامان کردیە نە حکومەتیش باسی کردیە بەخۆمان تاسەکانمان کردیە. تایەرەکانمان هەموو عەدم بوو لەو لەو جادەیەی هەر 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 یەکی هەر دەستەوە کار نازانم یانی لایەنی پەیوەندیدار لە چێیە هەمووی جادەکە هەموو بیتە چاڵ و چۆڵ هەمووی کەند و کۆسپ هەر ماڵێکیش هەر دەستەوە سۆندەکی لەو بەری جادەی لۆ ئەو بەری جادەی دەپەڕێنتەوە تاسەکی دروست دەکا و هیچ مەحاسەبەش نییە. دەست خۆش کاک کاکل بینیت بە کورتی پێم بڵێ و تاسانی کە ئێمە تەسویرمان کردو ئێمە ئەو پاکێجەمان تیا دروست کردبوو یاسای نیە ئەمە نایاسایی ئێمەی نایاساییە ئەو تاسانێک کە دادەندرێن بەبێ ڕەزامەندی بەڕێبەری هەتیا چوە باشە ئەوە بۆ هەر لە دوورۆ سەیرەکەن و هەڵوێست ئەی بۆ هەر سەیرەکەن و هەڵوێستێکتان نییە ئێمە ئیجرائاتمان کردیە هەڵوێستیشمان هەبووە و بەدواداچوونیشمان کردیە بۆ ماوەی دو ساڵ دەبی ئەم بخۆم لەناو لێژنەیە بوویمە هەر شوێنێک هاوڵاتی ئەگەر ئەو شوێنی بەخۆم بینیبمان ئەمە نووسراومان کردی ئەگەر باشە گەر نەتان بینی بێت یانی ئەگەر نەتان بینی بێتەوە تا ئێمە مەسەلەن هەمیشە ئەم قسەیە دووبارە کەم ئێمە ماوەی هەفتەیەکە خەریکێن بەرنامەین ئەتوانم بڵێم سەدان ڤیدیۆم بۆ هاتووە ئەتوانم برادران ینی ئەو ئەو بەشێکی بچووک بوو لە شاری هەولێر ینی چۆن چۆنی ئەمە چارەسەرە بیانی خۆ ناکرێ شۆفێران دەردی خۆیان ئەڵێن خۆ جادەکانمان وەکو ئۆتۆبانی ئەڵمانیا نییە هەموو تاسێشمان بۆ دانێ وەک وەلو لە ئەڵمانیا ژەوشتە نییە بەڕاستی. بەڵام چارەسەری ئێوە چیە ینی بۆی کە نەکڕوزینەوە تاو دیاردەکە زەقە و وازەحە و سەرۆکی شارەوانیش فەرمووی بەڕێوبەری شارەوانی سێش فەرمووی گیرۆدەین ئێمەش گیرۆدەین بەدەست ئەو کێشەیەوە بۆچی چارەسەری ناکەن یا بۆچی چارەسەر ئێمە بەدواداچوونمان کردیە ڕۆژانە چارەسەریشمان کردو زۆریشمان هەڵگرتیە بەس ئەوەندە بڵاو بیتەوە ئەوەندە زۆرە هەر بابە لە بەردەم ماڵی خۆی تاسیەکی دروست کردووە ئەمە خۆی لە خۆیدا بە تەنیا بە هاتچۆ ناکرێت دەبێت لایەنی شارەوانی خاستن ئەو تاسە کۆنکریتیانە ئەوان دەبی هەڵی بگرن پێویست بە هاتوچۆی ناکە باش باش میکانیزمەکە چۆن چۆنیە بووی کە لێرەوە ئێمە ئێمە کە لێژنەمان پێک هینایە سێ ئەندامین سەرۆک و دوو ئەندام باشە بەردێ ڕۆ برێن هەولێرمان دابەشی سەر دوو ناوچە کردیە ناوچەی ڕۆژئاوا و ڕۆژهەڵات ناوچەی ڕۆژهەڵات ئەفسەری خۆی لەگەر سەرۆک و لەگە ئەندامەکەی دەستنا ئەو شوێنێ هەر شوێنێک تاسی ناسایی لێبی نووسراو دەکەین بە بۆ لایەنی ترکەوە هەڵبگیرێ ئەگەر کۆنکریتی بێ ئێمە هەڵی ناگرین دەبی شارەوانی نووسراو بۆ شارەوانی دەکەین تاسەکان هەڵبگرن ئەگەر پلاستیکیش بێتن و پلاستیکە نایاسایی بیچکە ئەو پلاستیکە ئێستا جەنابت دادنایە ئەوە پلاستیکێکی نایاساییە لە دەر لە ئیرانەوە دێتن ئەو تاسەیە ڕقە سیارەکانی زۆر ئەزیەت دەدا لە ڕووی مادیەوە تووشی زەرەر و زیان دەبن ئەو تاسەیە وەکو ستاندار ستاندار نییە ئێمە کە ئەگەر ڕەزامەندیشمان بۆ خۆی بەس لە شوێنەمان لە بازارێنەوە ئەی بۆ لە بازار ئەمە نادەین هیچ ڕەزامەندیشی نادەین بۆ ماڵێک لۆ کۆرانێک دوکاندارەکان ینی بەلانی پەیوەندیدار ناڵێن ئەمانە نەفرۆشتێ وەکو هەردان دێت ئەوە دەبی دەبی ڕێگە چارەیەک بدۆزینەوە چونکە ئەمە نابی لێ بگەڕێن لە دەروازەکان هەر داخل بن هەندێک شت بەپێی کوالێتی جۆری دەبی ئەوە ڕسای ئەو شتێ بکە ئەمە ئیشی من نییە دەبی لە دەروازەکان لێ نەگەڕێن داخیر بن بابەتی تر کە ئەتوو ئاماژەت پێکرد ئەمە ناتوانین لایەنی مروری تێدا ئەو بکەین. چونکە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆ ئەو تاسانە ئەمە ڕێگە نادەن هیچ تاسێک دابنرێت زۆر زۆر زەختمان لێ بکرێت ئەمە داینانێن چونکە ئێستا 400 داواکاری هەیە ئێستا لە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆ هاوڵاتی داوای کردێت تاسێک بۆ دامدرێت وڵام هیچمان نەدایتەوە داشمان نەنایە. خۆی خۆی دەچی دای ئەنێ خۆی دەچی دای خۆی بە عەنتەری دایانێ و خۆی بە عەنتەری دایانێ تیمەکەمان چوو بۆ گەڕۆک تیمی گەڕۆک یان خەڵک بە خۆی سکاڵای تۆمار دەکات چونکە ئەمە ئیشی مە نییە دەرکە بە دەرکە مار مار گەڕێن ئیشی مە شەقامە سەرەکیەکانە لەسەر شەقامە باش بەڵام من بۆ خۆم وەکو ڕۆژنامەنووسێک تێبینیم لەسەرەوە هەیە ئەم دیاردە و ئەم کێشە گەورەیە تەنها سێ کەسی بۆ داندێت لە بەرەوبەراتێکی گەورەی ئەمە سێ کەسەکە چۆنە بافێ درێن بەلدەی ڕۆژئاوا کە گوتم من ئەندامێکم بەلدەی ڕۆژهەلات ئەفسەری ڕۆژهەلات تێ ئەندام دەبێت تر و خارجی ڕێگاکانی دەرەوە ئەفسەری ڕێگاکانی دەرەوە بڵێ بڵێ بەڵێ هەرکەس لە سنووری خۆی فریای ئەکەوی ئەمە بەدواداچوونیشمان کرد و زۆریشمان هەڵگرت و خاصەتەن ئێستا لە کاتی نۆژەنکردنەوەی 100 مەتری ئەگە ئاماژەت پێکرد زۆر تاسێ کۆنکریتی گەورەکان هەبوون ئەوان هەمووی هەڵگیرا باشە ئەو لە ئەو لە چوارچێوەی پرۆژەکە بووە بەڵام ئەگەر داتایەکم پێ بڵێی لە هەفتەیەکە یا لە با بڵێین لە هەفتەیەکە چەند تاسەی نایاسایی هەڵەگرنەوە؟ لە هەفتەیەکە ئەگەر تیمەکە دەربچی زۆر بێ هەژمارە چونکە کە دەچین بۆ شوێنێک و بۆ گەڕەکێک احتیمال هەیە 40 تاسەی تیاوی هەموو هەڵدەگیرێ ئەمە باش من لە کۆتایی بەرنامەکە بە هەمووتان وەکو شارەوانیش داوای ژمارەیەکی گەرمتان لێ یەکەم کە هاوڵاتیان یا هەر شۆفێرێک چووە هەر شوێنێک تاسەیەکی نایاسایی بینیانی ڕووداوی هاتوچۆی گەوری لێکەوتۆتەوە ڕووداوی گیانی لێکەوتۆتەوە پەیوەندی تا یانی داوای ئەو ژمارەیەکەم لە کۆتاییە بۆی کە ڕێگە چارەسەرێکمان هەبێ بۆ هاوڵاتیان. دووبارە بەخێر بی دکتۆر ئازیەتە کێشا بۆ ویستە لەم بەرنامەیە بەشدار بی. بەڵێ بە خۆشحاڵیەوە تاوان مەبەستمە ئاماژە بۆ بکەم دانانی تاسە شتێک نییە بڵێ بتوانانی بڵێ ئەوە یاسایە یاخود نایاسایە چونکە کاتێک دەڵێن یاسایی ئەگەر بێت و فعلەن بە یاسا یاخود یاسایەک هەبێ پێناسی ئەو بکە چۆن دابنرێ و لە شوێ دابنرێ بۆ کاتێکی نایاسایی ئەگەر بەڵێ یاسا ڕێگر بێ لە ئەوە لەبەرەوەی من ناتوانم تەنانەت بەڕێز عقید کاکلیش ڕەنگە خۆی نتوانێت بڕیار بدەکەەوە یاساییانە دا بۆیە من پێم خۆشە بگەڕینەوە سەر ئەسلی بابەتەکە کە بابەتێکی هەندەسیە ئەمێ دەبێ بزانین جارێک لە ناو شار جۆرەکانی ڕێگا لە چی پێک هاتیە یاخود جۆرەکانی ڕێگا چینە لە ناو شار ئێمە سیستمێکمان هەیە ناوەوەی شار و سیستمێکمان هەیە ڕێگا لە دەرەوەی شار باش هەر یەکە و جۆری خۆی هەیە لە ناو شار چوار جۆری ڕێگا هەیە لە ناو ماڵەوە دەست پێ دەکات کە پێی دەگوترێت local road دوای ئەوە ڕێگایەکی لەوە دەرەجە بەرزتر دە پێی دەگوترێت collector تۆزێک لەوە بەرینترە تقریبا دەتوانم لەم شەقامە 15 20 مەتریەکانی ناوشار ئەو سیستمە لە خۆی دەگرێ جۆری سێمیان کە لەوە هێشتا بەرزترە پێی دەگوترێت arterial واتە شادەمار هەموو ڕێگا دوو side ەکانی ناوشاری هەولێر بەڵام ئەوانی کە traffic light و intersection یان لەسرە یەکتربڕەکانیان لەسرە ئەوانە بە شادەمار ئەژمار دەکرێن جۆری چوارەم کە بەرزتریان برسترینیانە پێ دەوترێت ڕێگای خێرا expressway ئەو 120 مەتریە و ئەو 150 کە لە داهاتوو لە دەور دەوری هەولێر دروست کراوە دروست دەکرێت لەو سیستمە ئەژمار دەکرێتن هەرێک لەوانە خەسڵەتی خۆی هەیە بۆ سرعەت بۆ قەبارەی هاتوچۆ کە دەڵێم قەباری هاتوچۆ واتە ژمارەی ئەو سیارانەی کە لە سەعاتێکدا ڕێگاکە ئەتوانێت تێی بپەڕێنێ و هەروەها شێوازی تەخیر بوون تێیدا ئێمە کە ئەو خەڵ هەروەها ئەو سرعەتەی ئەو خێرایی کە ئۆتۆمبیل دەتوانێت لەو ڕێگاتیدا گوزەر بکاتن ئەگەر ئێمە ئەومان زانی دەتوانین بینە سەر ئەوەش ئایا چۆن بڕیار بدەین ئێمە تاسەکانمان بە شێوەیەزیی یاسایی یاخود بە شێوازیەکی کە یاسا و ڕێنمایەکان کە پێویستە دەستگاکانی پەیوەندیدار چ شارەوانیەکان بن چ ئەوانەی کە پەیوەست بن بە ئەوانەی کە هێما و ئەوانەی هاتوچۆ دادەنیان ئەوان بێن ئەو یاسانە قور بکەنەوە بۆی بتوانن کاتێک بڕیار لە شوێنێک دەدریا فعلا بەپی ئەو وردەکاریە ئەو ئەو تاسانە دابنرێتن طبعا ئەوە حاڵەتێک حاڵەتێکی دیکە پەیوەستە بە خۆی تاسەکان خۆیانەوە ئایا یەک زۆر تاسە هەیە ئێمە دەبی ئەوانیش بناسین تاوان بە شێوەیەکی گشتی چوار زۆر تاسە هەیە ئەویش هەریەکە و ئامانجی خۆی لە پشتە باش بەڵێ هەر یەک لە بەپی ئامانجەکەی خۆی شوێنی دانانی چوار تاسەی کە تۆ باسیەکەی بەپی بەپی با بڵێن پلانی ئەندازیاری چوار جۆر تاسە لەو جوار چۆرە تاسە خاکەناز و چیمەنتۆ و ئەوانەی تایەکە ئەیبینی طبعا لە هیچ حاڵەتێک هیچ کەتێک هیچ کاتێک هاوڵاتی بۆی نییە دەست بۆ دانانی تاسە بکاتن لەبەر ئەوەی ئەوە دەوڵەتە ئەوە دەستگا پەیوەندیدارەکانە بەرپرسن لەوەی تا لە کۆڵانێکی local ی خۆشیانی بۆی نییە خاکەنازێ بگرێ بەدەستەوە و جادەکە قەتاکە پرسێکی پرسێکی ئەندازەیە. کە پەیوەستە بە سەلامەتی خەڵک. پرسێکی هەندەسیە پەیوەستە بە سەلامەتی خەڵک. ئێمە بۆیە تاسە دادەنێین. ناوێنی چی؟ ئەوە بێگومان دەستدرێژیکردنە سەر مافی گشتی بەڵێ بە دڵنیاییەوە. و بەرەڵایی و چاوپۆشی حکومەتیش. بە دڵنیاییەوە ئەوەش دەست شارەوانی بۆ زۆر هەستەکەم زۆر مشکلت هەیە لەگەڵ ئەم دیاردەیە و زۆر ڕووبەڕووی ئەوە شەبنەوە. بەخۆی ئێمە کێشەیمە هاوڵە لە شەقامە پازدەیەکانەوە بەسەرەوەی ئەوانەی پازدەینە 20 مەترینە سی مەترینە تاسەی لێ دروست دەکرێت ئەوانەی کە دەمەترینە زۆر کەمن ئەوانەی کە تاسەی لێ دروست دەکرێت بەڵێ زۆر کێشەمان هەبووە خانیەکەی تەواو نەکردووە تاسەکی لە پێش خانیەکەی دانایە ئەوانەمان ئەمە ڕۆژانە لە ڕێگەی خەدەماتەوە چاودێرەکانمانەوە بەدواداچوون دەکرێن و هەڵدەستین بە هەڵگرتنی ئەوانەی کۆنکریتین. باش. زۆر بەش هاوڵاتیانش کە ڕوبەرومان دەبنەوە دەڵێ فەرمو ئەوە دوو منداڵم سیارە لێداوە سەبەبین گۆ بۆ لێ نەگەڕانیە تاسەی دروست کەم ئەوش دەگەڕێتەوە سەر برا شوفێرەکانە کە پابندی ڕێنمایەکانی هاتوچۆ نابن لەسەر تیژ لێخوڕونی باشە پابندبوونی ڕێنمایەکانی هاتوچۆ خۆ چوزانم ینی قسەکەی جەنابە 100% تەواوە ڕەنگە قسەی و هاوڵاتیە شەر تەواو بیانی کابرا ماڵی دروست کردووە دکتۆر سارە بە خۆی قەرارە بۆ نمونە لەسەر 20 بڕوا لە بە خێرایی 20 بڕوا لەسەر 120 ئەڕوا مناڵی ئەزێتە یا چوزانم خۆیان نایرن وەکو پێویست بێنە دەرەوە بەڵام ئەبێ چی بکەین کاک کاکل ینی بۆ ینی خۆ ئەو جۆرە سەرکێشەیە لە هەموو دنیاە هەیە بۆ گەنج چوزانم ئەو خوێنگەرمی هەندێک گەنجی کورد هەیەی لە وڵاتەکانی دەریشەوە هەیە لە وڵاتە پێشکەوتەکانیش هەیە بەڵام بۆچی لەوێ کۆنتترۆل کراوە بۆچی لێرە کۆنتترۆل ناکرێت بۆچی لێرە بەم ئوسلوبە ناشرینە ئەمانەیە کۆنتترۆلی کەین کە کۆنتترۆلیش نابێت؟ ڕاستی ئەگەر بێن مقارنە بە کورتی جوابم بەر. ئایا لەگەر وڵاتانی دەرەوە زۆر فەرقی هەیە بەڕاستی ئەمە وڵاتەکی تازە پێگەیشتونینە بە ئەو عیسابەی بیبرێ والله بتوانین زوو چارەسەری کێشەکان دەکەین باشە باشە من بە دیوێکی ترا پرسیارێکە لە یەکەم هیوادارم پرسیارەکە شمانە بێ ینی نابەرامبەری یاساکانی هاتوچۆنی ینی بۆ نمونە نا نا ینی نادادپەروەری یاساکانی هاتوچۆنیە چوزانم من بۆ خۆم بینیومە چوار ساری جامڕژ بەلای کۆنتترۆڵێکی مرورا ڕۆشتووە قسەیان نەکردووە بەڵام کابرایەکی تەکسی لەبەر هەتاو پردەیەکی بچوکی لیاوە چوار پۆلیسی هاتوچۆ دەوروخولیان ناو غرامەیان بۆ کردو ینی ئەم ناداد پەروەریانە نییە نەخێر نامان دەکشتیان گۆ بەش تەمەشای شکل نەکرێ باشە چکە سارە هەیە بەشێکە بە شێوەیەکی ڕێگە پێدراو زامەکەی ڕەش دەکات. باش هەڵبەتە من باسی ئەوە ناکەم هەڵبەتە باسی ئەوە ئەکەم ینی با نەچینە بە بابەتی جام ڕەشەوە بەڵام باسی ئەوە ئەکەم یعنی یاساکانی هاتوچۆ بە یەکسانی بەسەر هەموو کەسەکە خێر هیچ دەوڵەتێکی دنیا بە یەکسانی دابەش ناکرێت کە بێت دابرێ سەد لەسەر جێبەجێ دەکرێت جێبەجێ ناکرێت. دەست خۆش. ئەمە ئەو شتە دەست خۆش دەست خۆش. بۆ ڕەخنەئەگری مامۆستا تۆ؟ کاک دەروون یعنی ئەو تاسانەی کە دانرێ ئەگەر بە شێوەیەکی ئەندازەیی بێ کاریگەری لەسەر ئۆتۆمبیلەکان زۆر کەمە ئانی ئەوەی کە دکتۆرتی تاسەکان چوار جۆرن جۆرێکمانەیە speed bump پێوترێ ئەمانە تاسی بچووکن و قوسێکی کەمیان هەیە بەرزەکان زۆرترینیان ئەبێ دە سانتیم بێ ئەم دە سانتیمە تۆ ئەگەر بە خێرایەکی زۆر لی بدەی کاریگەری زۆر خراپی لەسەر ئۆتۆمبیلەکە بێ بەڵام ئەو تاسە ناقانونیانی کە دروستەکرێن ئەوەی کە بە چیمەنتۆ دروستەکرێ یعنی زۆربەی سیارەکان بە تایبەتی سیار نزمەکان بە خاوی شەڕوا لێدا یعنی من بۆ خۆم سیارێکی نزمم پێەیە ئەگەر دوو نەفەر لە سیارەکەما بێت لەگەڵ نزیکی تاسەکە بوومەوە لێ ترسم. دەردێن دێ شۆفێر ئەڵێ ئەڵێ ڕیخۆڵەی سارەکەی نێتە دەرەوە بەڕاستی. یانی من هەر ئێستا سارەکەی خۆم ژێرەکەی لار بووە. بۆچی لار بووە؟ نەفەرم پێ بۆ داومە لە تاسێک لە ناوڕاستەکە دایەتی لێی زەختی بەرکەوتوو لار بووە. ئەمە ئەگەر تاسەکە ناقانون بێ ئەگەر تاسەکە قانونی بێ ئەمانە باشنم تاسانە چونکە خۆ دەزانی لە هەنێ شوێنا بۆ نمونە مەکتەبمان هەیە ئەگەر تۆ تاسێکی قانونی کەسێکی ڕێگە پێدرا ئەو تاسی دانابێ بە شێوەیەکی هەندەسی ئەجا ئەو تاسەیە گڵۆپی بۆ دانرابێ ئیشارەتی پێشوەختی بۆ دانرابێ خێرایی جادەکە دیاری کرابێ ئەمانە هەمووی کرابێت گڵۆپی شانی بۆ دانرابێ ئەمانە هەم سایەقی ئۆتۆمبیلەکەش ئاگاداری ئەوەیە کە تاسێک لە پێشیوەیەتی و هەم ئەیشزانێ چۆن سرعەتی سیارەکەی خۆی ڕێکاتەوە بەڵام جاری وایە من بۆ خۆم لە زڕیان هەنێک جار کۆمەڵێک تاسی لێ لە سلێمانی ڕۆمەوە چەند تاسیەکە بە دوای یەکە نە ئیشارەتی هەیە نە بۆیاخ کراوە. هەر نازانی ڕاست. چەند جاریش لێم دا ینی ئاگام لە خۆم نەبووە نەمبینی کە شارەزای ڕێگەکەشی شارەزای ڕێەکەشم لێم داوە سیارەکەم بەرز بۆتەوە دایەتی بارزە یعنی ئەمانە کۆمەڵێک هەش دایەکیش بی کەس کەس حسابی پوشێکە بۆ جا ئەوە شتێکی ترە ینی بۆ نمونە ئێمە شۆفێر کە چینە دارەی مرور. هاتوچۆ لەوێ پارەی ڕێگاکەشی لێسێنن. باش بەڵام من بە بۆنەی خراپی ڕێگاکە و ئەگەر زیانێک بەر من کەوت هیچ کەسێک قەرەبووی من ناکاتەوە ئەمەش تێرای کێشەی پرسیارە گەورەکەی منیشە ینی تۆ تۆ هەموو پارەیە با بڵێن هەڵبەتە ڕوبەڕووی کاکاکلی ناکەمەوە تۆ ئەفسەرێکی توی شوکارەکانی خۆ دۆ پێویست بەڕێبی بەڵام باسی هەیکە لە گەورەکەی حکوومەتەکەم یعنی ئەم هەموو پارەیە لە خەڵکە سەنێت دایان قوربانی هاتو چۆش بۆ نەمان بینەوە بەرۆبەراتی هاتو چۆیا شوێنێک قەرەبوویەکی مادی بچوکی ئەو شۆفێرانە بکاتەوە دکتۆر گونجاوە مەسەلەن ئێستا من هەر لە هەموو هەمیشە کەیم بۆێرە و بازگەی کە باسم کرد کە ینی یەکەم بازگەی وابزانام دووەم بازگەی خۆما شەڵاوانە بازگە زۆرە کە لە سلەیمانیوی دووەم بازگەیە پێش بازگەکە بانزینخانەیەکە ینی ئەو جادەپانەی لەم سەر بۆ سەر پێش بانزیخانەکە تاسێکی دانا و دوای بانزیخانەکە تاسێکی داناوە ئەنی ئەمە مامە گونجاوە بۆ مارکێتینی خۆی لە بروی سارە خاوی کاتەوە لە بانزیخانەکەی لا. لە ڕووی ستاندارد ئەندازیارەکان بە هیچ شێوەیەک هەر جادەیەک کە جادەی خێرا لێخورین بێ قەدەغە کراوە تاسەی لێ دروست بکەیت تەنها ئەتوانی بە هۆکاری تر و بابرین خێرایی و یاخود کۆنتترۆلی ترافیک لەسەر ئەو جادە بکەیت یەک لەوان بە کامیڕەیە لەبەرچی لەبەر ئەوەی ئەو تاسانە کە دادنی لەوانەیە لە کاتێکدا کەشەوە و نادیارە تەبەن تاسەش کە دادنریا من خۆم دوو جار ڕووداوی هاتوو چۆم لەویا بەڵێ بەڵێ ینی بە بازگەکەشم وتووە با وتم ئەی باشە بۆچی شکات ناکەن لە لە بەڕێوبەراتی پۆلیسی هاتوو چۆمانە ئەڵێ چەند جارێک تەلەفۆنمان کردووە وەکو پێویست نایەن بەلای کێشەکە احتیمالە ساحبی بانزینخانەکە خۆی کاک دەروون لە کاتێکدا ئەگەر بە پێی یاسا و ڕێنمایەکان تاسەکە دابنرێی دەبی هەموو مەرجەکانی سەلامەتی و ئاگدارکردنەوە بۆ شوفێر و بۆ هاوڵاتی بە شەو و بە ڕۆژ دەستەبەر بکەی من ئەو تاسەی خۆم ڕۆژانە پیایم کە هەفتانە پیایم نە شەوانە گڵۆپ و فسفۆڕی بۆ دانراوە هیچ شتێک نییە بە قودرەتی قادر خۆت بزانی کاوە تاسەیان کۆمەڵێ مەنجەڵ فرۆش و شتەیە بەڕاستی ئێمە باسی نانبڕین و لەسەر گیرفان هیچ کەسێک قسە ناکەین بەڵام ئەمانە مافی گشتیانی ئەو ڕێگەی کە جەنابە باسێکە لای زەڕایان و ئەو لا زەڕایان و ئەومان پێش سەی سایە خۆمانە کابرار لەویا مەنجەڵ و شتە فرۆشی یەک تاسی بۆ خۆی خود کردوێتەوە و کەسی ژین ناکە با گوێمان لەم قوربانیە بێت کاک حسێن کاک حسێن گیان سڵاو لێ بێ گەورەی و لوتفەنوان کە بەشدار بووی لە بەرنمەکەمانە بەرنمەکەمە ئەمەی ئەوەت پێ بڵێم من پرسیارت لێ ناکەم لە برۆی کە جەناب دۆک و قوربانی خۆت پێناساکەی ینی قوربانیەکەی تۆ چی بووە کە بەهۆی ئەم تاسە نایاسایانەی خەڵکەوە بوو فەرموو. سێ ڕۆژی یەکەم ڕۆژی نەورۆزی پیرۆز ئەمە شویستن وەکو خەڵکێک بچینە دەرێ و ئالی جەوەک بگۆڕین و خۆشیەک وەربگرین و لەوەی لە گەڕانەوەی ئەمن گەڕامەوە لە لە ڕێگەی دەڵگەرەی داتمەوە ئەنی لە گوندی پاشکۆز بزەبت لە بەرامبەر گوندی ئەوەی ڕەزانۆک عفوان ڕەزانۆک ینی لەوێ تووشی تووشی ڕووداوی هاتوچۆ بووم لەوەی خێزانم گیانی لەدەستدا بەخۆم باش چێ ڕاستم بە 12 جێی شکا ینی ئێستاش هەر لە ژێر چارەسەریدام ینی بە هەقەت ینی ڕێگاوبانەکانمان وەکو پێویست نین لە لەگە سیستەمی ئێستا بگونجێن بەڵام خەڵکەکەش دوو بەرامبەر دوو بەڵامبەرانی دەگەر ڕێگاکانمان وەکو پێویستین خەڵکەکەشمان هۆکارە لە خراپکردنی ڕێگاوبانەکانمان ئەنی لۆ مەسەەن لە دوومار لە ئەکەونە منتیقەیەکی نێزیک جادەی ینی پێیان زۆر تەبعیە دەگەر یەک متری جادەی هەڵکۆرن لۆی بۆڕیەک دەبندا بن یان هەر مەسەڵەن ئەنی لۆ سۆندێکی ئاوێ ئەتوانن ئەنی ڕێگاوبانەکان تێکدەن بە نسبەت تاسەش ینی بە هەقەت تاسە ینی بوویتە شتەکی نامۆ لە لە ناومە کوردەواری ینی پێن وا ئەوەی دەگەر تاسێکی لە پێش دەرگەی نەبیتن ینی دنیا خراپە بیتن ئەجا داوا لە حکومەتی هەرێمەکەم ئەو تاسە بێ بێ هۆکارانەی بێ یاساییەکان هەڵگریتن لە هەمان کاتیشدا هەندێک جێ پێویستی. بە تاسەیە تاسەی بۆ دروست بکرێ ئەجا چ پلاستیکی بی چ قێڕ بی چ دەسەکانە تۆ بیتن. دەسەکانە خۆش دەسەکانە خۆش کاک حسێن گیان ڕۆحی خێزانێ شاد بێ و ئیشەڵا تەندروستی جەنابی شێ باشە بێ لوتف و گەوری و نوان کە بەو دڵەوە بەشدار بووی لە بەرنمەکەمانە بەڵامی تر بە نمونەی وەکو ئێوەمانان ئێمە توانین حکوومەت و لانی پەیوەندیدار ڕاست لەچێنین و ئەو شۆفێرە نابەرپرسانش ڕاست لەچێنین کە بە هۆکاری تیژڕەوی ئەوانەوە خەڵکیش دەسایەتە خاکەناز و ئەم جۆرە تاسانەدانێ و ڕووداوی وەکو ڕووداوەکەی جەنابتی لێکەوێتەوە دووبارە ڕۆحی خێزان شاد با وردە وردە بچینە چارەسەر ینی چۆن چۆنی دەست بکەین بە چارەسەر حەزەکەی پێشەوەی تۆ قسە بکەی با لە دکتۆر و بەڕێزیان چکە ئێوە حکوومەتن ئێوە ئیتر دکتۆر و کاکە ینی ڕەخناگرن ئێوەشە بێ گوێیان لێ بگرن و چۆن چۆنی دەستی پێ بکەین بەڕاست چۆن چۆنی دەستکەین بە چارەسەر یا ئەتوانم بە کورتی جوابم بەرەوە چارەسەری ئەم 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 بابەتە قورسە؟ بە دڵنیایەوە نەخێر هیچ گرفتێک بێ چارەسەر نییە بەڵام کاتێک دەگەڕینەوە سەر بنەما تەندروستەکان بۆ دەستدرێژکردن بۆ ئەو بابەتە وەکو لە سەرەتا باسم کرد ئەمە کاتێک لە چوارچێوەی وەزیفەی شەقامەکە ئێمە کاتێک گەمە دەمانەوە تاسەیەک دروست بکەین ئەو کاتە بێگومان ئەو تاسەیە ئەوەندەی سوودی دەبی ئەوەندە زیانی نییە چکەمە نابێت لەبیر بکەین هەموو کاتێک تاسە سوودی خۆی هەیە و بەڵام زیانەکانی لەوانەیە بەس چونکە مباشر نییە مەلموز نییە لەوانەیە زیاتر بێ لەوەی کە لە سوودەکە هەستی پێ دەکەی ئەگەر ڕێگەم پێ بدەی هەندێک لە زیانەکانی باس بکەم با بڵێین باش تاوان زیانە مادیەکان ئەوەیە کە ئەو سیارە ڕۆژانە لەگەڵ ئەو تاسەیە با بڵین خۆی لە تاسەکە دەدا چ سیارەکە خۆی چ دەبڵەکانی تووشی بابرین شکست دەبی ئەگەر کەمێش بێ بەڵام بە درێژایی کات زەرەرەکە زەق و بەرچاو دەبێتن ئەمە یەک خاڵێکی دیکە کاتێک ئەو سیارەیە بە بۆنەی تاسەکە stop دەکا و خێرایەکەی کەم دەکاتەوە نەتیجەی احتکاکی بەنزی تایەکان و هەروەها دوای ئەوە کە لە تاسەکە ڕەتیدا و زیاتر پێ دەنێ بۆ ئەوی سوڕاتی خۆی بەدەست بێنتەوە ئەو گازە ژەهراویانەی لە سیارەکە دەردەچێت بۆ ژینگە زیاترە لەوەی لە کاتی ئاسای ئەگەر بێت و تاسەکە نەبێ ئەمە دوو خاڵی سێم بۆ هەموو کەسانی لە ناو سیارەکەنە یەک لە گرفتە تەندروستیەکان کە بە درێژایی تەمەن دروستی دەکاتن کاریگەری لەسەر بڕبڕەی پشت لەبەرەوەی تۆ کە لەو تاسە دەدەی ڕاستە بۆ منێک لەوانی ڕۆژێ دەچمە دەوام و سیارەکەم ڕادەگرم و دەگەڕێمە و کەمیش سوڕانەوەم هەیە کاریگەریی بۆ شێوێ نەبی ئەوەندەی با بڵێین سایق پاسێک یاخود شوفێرێکی تەکسی یاخود ئەوانی زۆر هاتوچۆ دەکەن تەنانەت لە سوید ئێستا یاسایەکیان دەرینایە ئەو بۆ سایق پاسەکان ئەوانی کە زیاتر لە 150 جار تووشی تاسە دەبن لە ڕۆژێکدا ئەوە حاڵەتی تایبەتی و بابرین لە ڕووی تەندروستیەوە ڕێنمایی خاصیان بۆیان دەرکردووان بە بۆنەی تاسەکە. خاڵێکی دیکەی گرنگ بە نیسبەت زیانەکانی ئەوەیە ئاگرێک دەکەوێتەوە لە شوێنێک یاخود ئیسعافێک دەچێت بە هانای نەخۆشێکەوە بە بۆنی ئەو تاسەیە دەڵێ هەر سیارەیەکی ئیسعاف دە سانیە لە هەر تاسەیەک تووشی دواکەوتن دەبێت و هەروەها سیاری ئاگرکوژێنەوە لەبەرەوەی سیاری گەورەترە پێ سانیە تووشی دواکەوتن دەبێت لە ئامارەکانی ساڵی 2023 وڵاتی بەریتانیا بەرپرسی خزمەتگوزارییە تەواریەکان گوتی لە ساڵی 2023 ئەوانی کە بە بۆنەی دواکەوتن بۆ بەهاناوەچوونی نەخۆشیەکان کە بوونە هۆی مردنیان ئەوانی جەڵتەی دڵ و سەکتەی دڵیانیدا 500 کەسی زیاتر تێپەڕان بە بۆنی ئەو تاسانە. ئەمە لە بەریتانیا. ئەوە لە بەریتانیا. ئەگەر لە کوردستان ئیحسایەکی وا بکرێ بە هەمان شێوە بە هەمان شێوە ئەبێتە مای دواکەوتن و ئەو زیانانی کە باسم کرد بەڵام معنای نیە سوودیشی نییە. طبعا ئەمە تاسەکان خۆیان چیان پێ دەگوترێت پێیان دەگوترێت بە ئینگلیزی traffic calming devices واتە ئەو ئامێرانی کە دەبێتە خۆی هێورکردنەوەی هاتوچۆ نەوەک کۆنتترۆلکردنی کە جیاوازە. ڕاست. ئەوە traffic calm دەکات بەڵام لە کوێ؟ لەو شوێنانی کە پێویستە. خۆ ئەگەر لە شەقامی 100 مەتری تاسەی کۆنکریتی پێویست بی وەکو بینیومانە و دانراوە خۆ وەکو سنف و کلاسی ڕێگاکە لەگەر شەقامی 6 مەتری هەمان کلاسە بۆ لە شێستیش دانەندراوە من دەپرسم ئەگەر بۆ ئەوێ زڕوڕەت بێ و یاسایی بێ ئەبێ بۆ شێستیش دابنین وەنیە؟ بەڵام لە شێسی دانەندراوە لەبەر هۆکاری خۆی من ئەزانم ڕەنگە لە ڕووی ئەندازیاریەوە چونکە یەک لە زیانەکانی دیکی ئەوەیە کاتێک traffic volume واتە قەباری هاتوو ژماری سیارەکان کاتێک زۆرن تۆ ئەوش دابنێی طبعا ئەو سیارانی کرد لە ساعتێکدا ڕێگایەک پێویست دەکات تێپەڕی بکە طبعا دێتە خوارێ ئاستەکەی شێستی قەرەباڵخترا تۆزێک بەرینێکەشی کەمترە وەک لەوەی لە شەقامی 100 مەتری بەڵام. دیسانەکە دەڵێم لە چوارچێوە ئەندازەیەکەیەوە ئەگەر بۆ سەتی پێویست بێ دابنرێ ئەبێ بە شێستیش دابنرێ بەڵام دیسانەکە ئەو جادانەی کە خێرای کە ڕۆیشتنی سیارەکان تیدا لەسەری خێرانە بەڕاستی دانانی تاسە شتێکی مەترسیدارە و ڕێگە پێدراو نیە لە ڕووی هەندەسیەوە تەنانەت سەرچاوە زانستیەکانیش باسیوە دەکەن کاتێک دادەنرێ کە تۆ هیچ چارەیەکی ترت نەبێ وەکو حەلێکی وەسەت وەکو حەلێکی بەدیل چارەی چارەی تر نییە لەو قۆناغە لەو بۆ کاتی ئێستا بەڵام ئەبێ پلانی استراتیژی و درێژخایەن ڕاستە مەسەلەن لەو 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 شوێنانەی خۆ ئێمەش لەگەڵیان مەسەلەن لەو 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 با بڵێن لە بینی شارەکانە کاتێک دێیەک هەیە ئەتوانرێت لە بۆ هاتوچۆ پەڕینەوەی ئەو خەڵکانە لە بریەوەی کە تۆ 20 تاسە قوتکەیتەوە لەویا پردێکیان بۆ دروستکە بەڕاستی بۆی کە لەو پردەوە هاتوچۆ بکەن خەڵکیش بەژێریا هاتوچۆ بکە شارەوانی چۆن چۆنی دەستکەین بە چارەسەر. سەبارەت بە چۆنێتی چارەسەرکردنی ئەمە وەکو باش کاک دکتۆریش باس کرد لە هەندێک کاتدا پێویست بە تاسەمان دانراوە بۆ نمونە شەقامی شۆڕش پێش کردنەوەی شەقامی 120 مەتری تاسەمان هەبوو ئەوی سەبەبی U-turn ەکان بووە چونکە خەت سەرێک کە لە مەسیف ڕادێنە خوارێ سارەکان زۆر بە خەت سەرێ ئەوەی کە دەسوڕێتەوە لە خەتەکی گەرم دەچێتە خەتەکی سارد تووشی مقەس دەبێتن پێکدادان بووە لەو کاتدا زەڕور بووە بەڵام ئێستادا لەبەر چاویشتانە بە خۆمان تاسکاکە بە هاوکاری ئەندازەی هاتوو تاسەکانمان هەڵگرتووە. باشە ئێوە خۆتان لە بری خەڵک ئەچنە ئەو کێشانەوە یا ئەبێت داواتان بۆ بەرزکرێتەوە یا ئەبێت مەسەلەن داواتان لێ بکرێت؟ کاک دەروون سەبارەت بە ڕاگرتنیان ئەمە ڕۆژانە ئیجرائات سەبارەت بە تاسە دەکەین لە ڕێگەی چاودێرەکانمانەوە لە ڕێی خەدەماتەوە بەڵام ئەو قوتابخانانەی یان ئەو مزگەفتانەی کە داوای تاسە لەمە دەکەن دێن عەریزە دەنووسن بۆ بەڕێوەبەرایەتی شارەوانیە کە ئێمەش لێژنەکمان هەیە وەکو سەرۆکایەتی شارەوانی هەولێر نەک وەکو بەڕێوەبەرایەتەکە تەنها ئێمە ئەندامێکمان لێ هەیە داواکارێکە لە ڕێی ئەند ئەو لێژنەوە کەشفی بۆ دەکەین ئەگەر زانیمان زەرورە ئەمەش ڕێگە پێ نادەین بە خۆشمان دروست ناکەین بەڵکو نووسراو بەرز دەکەینەوە بۆ ئەندازەی هاتوچۆ ئەوان لە ڕێگەی خانەوە ینی تەنها بەرێوبەراتەکەی جەنابتان ینی بەرێوبەرایەتی هاتوچۆ مافی ئەوەی هەیە کە قوبولی ئەو داوای شارەوانەکان کا بۆی کە با بڵین تاسەیەک دانرێت بەڵێ ئەو لێژنێکە ئەمە دامەنایە لەسەر داواکاری پارێزگاری هەولێریش باشە ئەوانە ژووری پەرەپێدانیشان هەیە هەر تاسێک دانان ڕەزامەندیوانیش وەربگیرێت ئێمە دانانی تاسەیەک سێ چوار بەڕێوبەرایەتی فەرمانگەی گەورە ئینجا قبوڵەکە شوێنێک ناتوانێت بەبێ ڕەزامەندی پارێزگار و بەبێ باشە ئەوە کۆی کە گوێم لێ بوو شارەوانی شارەوانی موافقەتی شارەوانی ئەوێ موافقەتی پارێزگاری ئەوێ موافقەتی بەڕێوبەراتیات و چێوێ بەڵام سەرباری ئەم هەموو موافقەتە بەڵام خەڵکێکەڵە سێ بە عەنتەری یەک تاسە قوتەکاتەوە ئەمە بێڕێزیکردە هەم بە بە وڵاتەکە هەم بە یاساکانی سێ سێ فەرمانگەی گەوری ئەم وڵاتە وەکو ئەو لێژنەیە ئەمە قبول ناکەین قابل قبولیش نییە لێژنە بەدواداچوون دەکا بەس لەسەر داواکاری هاوڵاتی ئەمە وەکو بەڕێوبەر وەکو بەڕێوبەر ئەمە لێژنەکمان نییە برێن بە خۆمان گەرتیمی گەڕۆکمان هەبی دەرکە بە دەرکە کۆران بە کۆران باش هاوڵاتی بۆی هەیە لە هەر شوێنێک یان شۆفێرەکە بۆی هەیە داواکارێکێ بەرز دەکات و چ بۆ چۆن چۆنیە بێ بچێتە مەرکەزی شورتە و شت یان نا نا مەرکەزی شورتەی نا بەڕێوبەراتی هاتوچۆ بەڕێوبەر بەشی پلانمان هەیە و ئەندازەی هاتوچۆشمان دەتوان لێ نێر داواکاری بەرزکاتەوە باشە خەتێکی گەرمتان نییە ینی ڕەنگە پر شۆفێرێک ئەو حەوسەڵەی نەبێ لە تاسەکە ئەیات و ئەڕوا نەجاتێ بێ و حەوسەڵەی نەبێ بێتە بەڕێوبەرایەتێکە و شۆفێرێ ساڵانە شتەکەی تاقەتی هێڵی گەرممان هەیە هێڵی گەرم 188 باشە ئەو هێڵە ئەو ئەو هێڵە جوابی ئەو ئەو خەڵکانە دەداتەوە و اتصال بۆ شوێنش دەکا بەدواداچوونیش دەکا ئێمەش لێژنەیەک پێک دێنین باشە من ئێستا و هێڵە ڕاگەێنم هەڵبەتە هێڵی شارەکانی سلەیمانی و دهۆک و هەڵەبجە و قەزاوناحەکانی ژەگەر هەبوو هێڵێکی گەرم ڕاگەێنین کە هەر شۆفێرێکی بەڕێزیا هەر هاوڵاتیەک نیگەران بوو لە تاسەیەکی نایاسایی کە دانراوە. حتا ئەگەر یاساییش بوو ئیشتان بۆ نەبێت ئەم تاسەیە یاساییە یا ناسایی ئەگەر زانیت بێزارکەرە ئەگەر زانیت ئەوەیە پەیوەندی بە بەڕێوبەراتەکانی بە هاتوچۆی شارەکانەوە بکە بۆی کە بە دەنگی ئێوە ژووردە وردە کێشەکە چارەسەر بکرێ و ئەگەر وەڵام نەیرانەوە وەڵام مەیرێنەوە نیە ینی وەڵام ئەیرێنەوە بە سەوەشتاوەش تەلەفۆن کەن بۆ تاسە ئەی ئاخر هەر وەڵامەکە نانی بەرەو چارەسەر بۆی ئەچن لیژنە بەرەو چارەسەر لێژنە دانرایە بەس دەبی ئەگەر ئەو لایەنە بەخۆی بێتن بەدواداچوون کە باشترە لەوەی کە بەدوای تەلەفۆندا ئێمە ئیجراتەکەی بکەین چۆن چۆن سەریعتر زیاتر ئیجراتەکە دەکەین کە ئێستا مەسەلەن تۆ تۆ سەر هەر خۆت بێنە شوێنی هاوڵاتیەک هاوڵاتیەک لە بروی تاسەیەک لە کۆڵانێکا دانرا و ڕۆژی تووشی 50 تاسا بێ گەر خۆی. بە عریزەوە دایرە دایرە بکات. بە برای خۆم برێم هۆکار هەبووە کە دانرا یان ئەوەتە کێشێک ڕوویدا کێشێکی کۆمەڵایەتی بوو لەو شوێنێ مناڵێک زامدار بووە مناڵێک بوویتە قوربانی یان شتێک ڕووی داوە ئەو کەسە دەبی مەرزەعی موافقی مەرزەعی وەرگرت بی. باشە موافقەی وەرگرت باشە موافقەتەکەی کە وەرگرتووە آخر تۆ لەم سێ شوێنە موافقەتی عەشایریش خوا بۆ قسەکەی تۆ لەوە چێ نەخێر نا مناڵێکی بۆتە قوربانی ڕۆحی شاد بێ بەڵامی تر خۆ ناکرێت ئەمە ڕووچاوی ڕووچاوی زۆر شت دەکەین لانی کەم تاسەکەی ئەتوانن بۆ بگۆڕن مەسەلەن تاسێکی چیمەنتۆی ڕەقا گەر هەر قەرار بێ تاسە دانێن بۆی لابن بە تاسێکی ئەمە وەکو لێژنە کە بەدواداچوونمان کردیە هیچ تاسەیەکمان نێشتە خاستەن ئەوانی کۆنکریتیە کۆنکریتەکان ئێستا ئەمە نووسراوێک بەرز دەکەینەوە دەدەینە لە شارەوانی شارەوانی ئەوانیش تیمی سیانە ئەوەیان هەیە دەگەڕێن بە شوێنێ ئالیاتی خۆیان دەنێرن تاسەکان هەر دەگرن. باش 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 کا کاکل تۆزێک تۆزێک ڕوون قسەم بۆ ناکەی من تۆزێک جوابی ڕوون مێ دوای ئەمە ینی جوابی یاسا دکتۆری بەڵێ و نەخێرە وەنیە بەڕاستی حەقم تۆزێک بەشی تۆم خوارد فەرموو ینی تۆزێک وەکو وەکو هاوڵاتیەک تۆش مەسەلەن تۆزێک کاک دانا وەڵامەکان هین نییە ینی وەڵامەکانی کاکاکل بۆ من ڕوون نییە ینی کۆکراوە نییە بڵێم ینی دڵمان خۆشەکات بۆی کە ئەم دیاردەیە چارەسەرەکرێت چارەسەر ناکرێت تۆ لە لایەک ئەڵێی موافقەتی سێ چوار شوێنیە لە لایەکی ترەوە ئەڵێی دیارە قوربانیەک ڕوویاوە بۆیە ئەم تاسەیە دانراوە یعنی خەڵک حەقی ئەم ئەم شتەی چییە خەڵک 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 لەم وڵاتە بانزینی سیارەکەی خراپە ڕۆنی سیارەکەی خراپە دەعمەکە کەس ناڵێ احترامن دەردی کوڕەڵێ کوردەڵێ کەرێ بەچەند ینی ئەم هەموو زەرەرە سەرباری ئەمەش بە جادەیەکی ناخۆش ڕوا خۆی لە تاسێکی یاوە ئەمە نە قوڵێکەی بووە لەو لا تاسەکەشەوە دیسانەوە تاسێکی ترە لەم لە ینی ئەم هەموو گرفتانە هەیە. ئەمە بەخۆ بەپێی یاسا بەپێی قانون ئەمە لەگەر هیچ تاسێکی نیە. ئاخر کێ لای بەخۆ خەڵک مەسەلەن من لە تاسەیەکەی هاوڵاتی جەرگی سارەکە مێنێتە دەرەوە خۆ قابلە دەقاقێک نایەنم هاوڵاتی شۆفێر برای بەڕێز هاوڵاتی شۆفێر بۆی هەیە سکاڵایان داواکاریی بەرز کاتەوە لە هەر شوێنێک کە شتەشی نا شارستانی بینێ ئێمە بەدواداچوون دەکەین و لەگەر شارەوانەکان بە هەماهەنگی هەر دەگیرێت برای بەڕێز. دەست خۆش فەرموو. کاک دەروون تەبعەن خۆمان ئەزانین سیارە. من من ئەمێ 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 وەڵامی کاکاکل و شارەوانی و دکتۆر تقریبان هاوڕان لەگەڵ دکتۆرا دکتۆر زانستیان لە ناو بابەتەکایە وەڵامەکانی با بڵین حکوومەت بە مقنع ئەزانیانی بابینە سەر لایەنە زانستیەکەی تەبعەن کاریگەری ئەم تاسانە چییە؟ باسی لایەنە باشەکەی ناکەین کە لە هەرێ شوێنە پێویستە باش تەوان تۆ زانی باشەکەی خاڵە دەردی دکتۆر وتی بۆ هێورکردنەوەی هاتوچۆ ینی هاتوچۆی ئۆتۆمبیلەکان ینی خراپێکەشی ئەو زیانانەی کە بەر ئەو ئۆتۆمبیلە ئەکرێت تەوان ئۆتۆمبیل دەبلی تایە ڕۆتی تایە کۆمەڵێک بەشی جوڵاوی تایە ئەم بەشانە کە ئەدەن لەو تاسە دوای ماوەیەک شلە بنەوە تێکەچن کاریگەری ئابووری لەسەر شۆفێرەکە هەیە خاڵێکی تر ئەو تاسانە بە تایبەتی لە جادە خێراکانە کە ئۆتۆمبیلی بارگەورە بەسەری ئاڕوا ئەگەر سیر بکەی هەمووی پێشی ئەو تاسانە هەمووی چاڵ بووە کاتێک کە ئۆتۆمبیلێکی بچوو بۆ شوێنێ ئەمانە هەمومان بەریەکەوین یانی ئەمە مەگەر بینەرێکی کورد لە وڵاتێک بێ و 20 ساڵ بێ نەگەڕابێتەوە بۆ کوردستان ئەم زانیارانی لانە بێ ئەگەر ناوەی کە نیو ساعە شۆفێری لە کوردستان نابکە ئەو خەمە گەورەیە زانێ کە چەندیز ئاجە و چەند ناخۆشە. بەڵام قسەکەی من ئەوەیە تۆکو هاوڵاتیەکەن وەکو چوزانم وەکو ئەوەیە مقنعی بەم بەم وەڵامانی حکوومەت مقنعی بۆی کە طبعا ئەبێ ئیشی چارەسەرەکرێ ئەبێ ئیشی زیادە زیاتر بکەن لەسەر ئەو بوارە چارەسەریشی هەیە بۆ نمونەیەسە لە دنیای تازەیە تاسەی داینامیکیمان بۆ هاتووە ئەنی ئەو تاسەیە لە دوورەوە کۆن سیگناڵێکە نێرێ بۆ تاسەکە ئەگەر ئەو ئۆتۆمبیلەی کە لە پێشیوەیەت ئەگەر لە خێرایی دیاریکراوی جادەکە بوو تاسەکە هەر ڕێکە ئای نابێ بە تاسە بۆ شۆفێرەی کە کۆنتترۆڵی خێرایی خۆی کردووە. ئەوەی تۆ باسیەکەی ئەوەی تۆ باسیەکەی من من بۆ خۆم شکرم خواکە ئەمانە لابن ئەوەی کە تۆ باسیەکەی تا ده ساڵی تریش بێمە بگا طبعا ئەمانە بێ لابرێن. با باسی تۆزێ با بە خەیاڵی قسە نەکەی من تۆزێ حەزەکەم لە بەرنامەکانما یەکسەر بگەینە ئەنجام و چارەسەرێک نا ئەبێ لابرێن. لانیکەم خۆ ئێستا شارەوانیەکان لە دوای ئەم بەرنمەیەوە ئەتوانن من بە سەرۆکی شارەوانی ئەڵێم بە سەرۆکی شارەوانی سلیمانی و هەولێر و دهۆک و کەرکک و دار و بەردەڵێم ینی تکایە تکایە خۆ ئەتوانن شۆفلێک ینی یەک شۆفڵ تەرخان کەن بۆ ئەم دیاردەیە بڕوان پێ بکە چارەسەرە بێ هەر شۆفلێک تەرخان کەن هەر ئەو تاسانە لا بن تۆزێت ینی تۆزێ هەناسە ئەکرێتەوە بەڕاستی. بەڕاستی ئەو کەسانی کە کە ئەم تاسانە دان یعنی ئەم تاسانە دروستەکەن با بڵین تاسە نایاساییەکە. کاتێک کە کەشفە بن ئەم کەسە من دروستم کردووە لە بەردەمی ماڵەکەی خۆما هیچ غرام و شتەکرێن خۆی ئەمە هەڵدەستین بە تێکدانەوە لەگە هیچ باش ئەوە تێکدانە تێکدان okay دووبارەی کردەوە نووسراو دەکەن ئەمە لە ڕێگەی قایمقامی هەولێرەوە چکەمە بەڕێوەبەراتی پۆلیسی شارەوانیمان هەیە مەش بە تەنیا ناچین هەر حەملە چیوا بەخوای کاک دەرون لێت نەشارینەوە هەفتانە بە دە تاسە 15 سات تێکمان داوە تەنها ئەمە سنووری بەڕێوەبەراتی شارەوانی سێباز دەکەم دەست ڕۆژان لەوانەیە نالێم ڕۆژان بەس هەفتانە دە هەتا 15 تاسەمان تێکدایە ئەوە لەوەی دڵنیا بەس زۆر جاریش هاوڵاتێک پێشماوە چ حادسە ڕوویدا چۆ لە محکەمەش کاتی لە بەلەدەی کردیا دەرێ لێ نەگەڕاین تاسە لێدەم دابن دابنێم مندا منداڵش عەمری خوای کرد بوو بە لێدانی دیار بوو لە کۆڵانەکەی کە شوفێرێک زۆر بە تیژڕەوی هاتبوو منداڵەکە لێ بوو سکاڵای لەسەر بەلەدەی دا نووسی بوو کە ڕێگەی پێ نەدا تاسەی دروست کە لەبەرەوە منداڵەکەم ژیانی لەدەست داوە ئەمە ڕۆژانە تووشی مشکلە بووینە باشانی ینی کورد دەڵێ ینی دارێکمان پێ هەردوو سەری لەم لاوە لەم لاوە خۆ ڕاستەکەن یعنی لەم لاوە تاسەکە لا بەی شۆفێرەکە بێشعورە لەم لاوە تاسە دانی بۆ شۆفێری بەشعور و داماو ئەبێ بین یعنی چارەسەرتان لەم بەی ناچێت. خۆی تاسە ئەگەر بێی لە ڕووی علمیەکەی باس بکەین تاسە دانان بەڕاستی لۆ هەندێک شوێن زەرورە دابنرێت لۆ هەندێک شوێن ڕاست بەردەم قوتابخانەکان زەرورە دابنرێت چونکە مدیری قوتابخانەکە زۆر پەیوەندی بەمەوە دەکات ڕاست ڕاست و زۆریش هیلاشیش بووینە زاروێ یعنی وڵاممان بە سستی داینەوە لەبەر ئەوەی عەزنا عەزمان نەکردێت تاسە لە هیچ شوێنێکی دابنرێت ئەمە وەکو بەڕێوەبەرایەتی هاتوو لەگەر هیچ تاسەژی نینە دابندرێتن بەڕاستی بەس کە داواش و زەختێکی زۆریشمان لێ دەکرێت خاستەن شوێنە گشتیەکان زەرورە دابنرێت لە بۆ بڕینەوەی پیادە ئەگەر دسرێ بڕینەوەی نەبی ناچارین تاسەیەکی پلاستیکی ئەویش بە پێی ستاندارد کە ئەو تاسەیە کە لە ئەندازەی هاتوچۆ ڕێگە پێدراو ئەمە دەتوانین ئەو تاسەی دابنێن ئەو تاسێ ئێستا جەنابت وا هیناوتە لە ناو ئەوەی ئەو تاسێ ئەمە لەگەڵی نینە ئەوە زەرەر زیان بە بۆ خوای یەک تاسی تر هەیە زەردێک بەڵێ بەڵێ ئەو تاسی یەک تاسی تر هەیە زەردێکە باشە بڕوان پێ بکە ڕەنگە مە ئاو بێ لە چاویا بینیوشمە کە کۆمپانیاکانی هاتوچۆ خۆیان دایان ناوە. یعنی زەردێکە باریکترە لەمە هەستەکە ئەم ئەو زەردە باریکە ئیرانی ئەمە داینانین ئەیدا دەکەم مرور ئەو تاسەی دانانێت ئەی کێ تاسەی بە ڕۆژی ڕووناکدا ئەندێت و لە شوێنە گشتەکان بینیومە حەزەکەی 50 تەسویرێ بۆن چل سانتیم بەرینە بەرزیەکەشی تقریبا دە سانتینێک دەبێ مەسافەی ئەوە بەرزیەکەی زیاترە و مەسافەکەشی ئەوە ڕقە سیارەی ئەزیەت دەدا وەکو جەنابی دکتۆر ئاماژەی پێکرد ئەمە لەگەر ئەوەی بەپێی ستاندارد ئەمە ئەومان کردیە لەسەر ئەوەی دەڕۆین بە هیچ شێوەیەکی ڕێگەمان نەدایە تاسە هەبی تاسەش دانرا خەڵک هەڕەمەکی داینایە ئەمە لێژنە ئەوەی بەدواداچوونی کردبێ ئەوەی راپۆرتی بەرز کردبێتەوە و دڵنیاشت دەکەمەوە ئەمە هێڵی 188 و ڕقەمی خۆشم عەز دەکەم دەدەمە جەنابت لە هەر سنووری ناوشار ڕۆژاوا لە هەر شوێنێک کەم و کوڕێک هەبوو ئەمن ئامادەمە چارەسەری زۆر زۆر نمونە و زۆر بێ ئێمە تۆزێ ئێمە ئێمە لەبەروی لەبەر خۆشەویستی لەگەڵ تاسەی لەگەر تاسەی کۆنکریتی نینە بەڕاستی دیاری دەچی ناشە بەس نەمێ ڕوونکردنەوەیەک بەم معالەجەی شتی تریش بکەین یعنی داوا لە باوکانە بکەین کە مناڵەکانیان سویجی سیارەکانیان نەدەنێ بە تیژ لێ بخۆن زەرەر و زیان بە مناڵی خەڵکی بگەینن بەڕاستی شەوانە بوویتە دیاریدەیەک دوای سەعات 12 دوای بەرەبەری پاش برێن عیشا ئەو سیارەن ترت و فرتی تیا لە ناو کۆڵان و کۆچەکان یعنی ئەوە دەبێتە هۆی حاڵەتی دەست خۆش منەمێ منەمێ بۆیە بۆیە تۆزێک تۆزێک شێلان. ببوورە ینی ئەم ئەم تۆن قسەکردنم ینی بە شخصی وەرمەگرێ ئێمە دەستی مانوبوونی هەر هەمووتانە کوشی ئەزانین کە هەمووتان هیلاکە بن ئەزانین کە هەمووتان سەرقاڵی شەکەتانن دۆخی کوردستان ئەزانین چۆیە دۆخی واستە واستەکاری ئەم ئەم منتیقانە بایمە تۆزێ خەیاڵ پڵاوی بیر نەکەینەوە ئەزانین چۆن چۆنی ئەزانین مامەڵەی هەندێک بەرپرسی نابەرپرس لەم وڵاتە چۆن چۆنیە ئەزانی حسابکردنی هەندێک بەرپرسی نابەرپرس چۆن چۆنیە لەگەڵ یاسا لەم وڵاتە بەڵام هەمومان هەمومان ئەمانەیە بەری ئەو ئەو ئەقلە تەسکانە بچووکەینەوە تا لە شوێنەکای تر قەتیسیانەکەین و نان هەڵین و ڕوبەڕووی دادگایانەکەینەوە من بۆیە پێت پێم وتی چارەسەر مێت یا وەڵامەکانت وەک پێویست نییە لە بەرەوەی کە من لەم بەرنمەیەوە وا ڕاهاتوین لەگەڵ تیمەکەما هەچ دیاردەیەک دەسەخینە هەچ سەر هەر دیاردەیەک بەرەو چارەسەری برین و چارەسەری بکەین نەک تەنها سەعاتێک کاتێکی پێ بور و ژێنین و تاو بۆیە ئێمە بەدواداچوونی بۆکەین ئێمەش پاڵپشتین لەگەڵتانە هەچ ڕێگریەکاتە بەردەمتان ئێمە وەکو میدیا وەکو ئیتیکی ڕۆژنامەوانی خۆمان لەگەڵتان نابین بۆ قەڵاچۆکردنی ئەو دیاردە ناشتین و سەقەتانی کە بەرۆکی ئەم وڵاتی گرتووە و بەدەست خۆشمانە چاکردنی یعنی ئێمە هەمیشە باسی ئەوەکەین نەوت پەرلەمان چی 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 بەڵام ئەم هەموو دیاردەیە هەیە کە ئێمە هەفتانە لەم بەرنمەیەوە باسیەکەین کە هەر یەکێک لەو دیاردانە وەکو بەشێکی زۆر لە. خەڵکە نوخبەکانی ئەم وڵاتە بۆمان نووسن کە ئەم دیاردانە زۆر زۆر خەتەرترە لەو گەندەڵیە گەورەی کە ئێمە هەمومان ڕوومان تێکردووە. بە هەر حاڵ ئەمەی تر دواقسەت لێ وەرگرم دواقسە چییە چۆن چۆنی دڵمان خۆشەکەی و چۆن چۆنی هەماهەنگیتانەیە لەگەڵ بەڕێوبەرایەتی شارەکانی ترا بۆ نمونە بەڕێوبەراتی هاتوچوی سلەیمانی و دهۆک و شارەکانی تر بۆی کە ئیتر ئەوەی کە ئەیڵین لێرە دڵخۆشکەری بێ بۆ هەموو شارەکانی تریش و بەو شۆفێرە بەشعورانە مژدە پێتیان. بەڵێ بەنسبەت بەڕێوبەرایەتیەکان بەڵێ هەماهەنگیان هەیە لەگەڵ یەکە هەر شتێک ئێمە لە ڕووی هەر گۆڕانکاری و یاسایە کە دەردەچی لە وەزارەتی ناوخۆ گشتگیرە لە هەموو محافظ و پارێزگاکان وەکو ڕێنمایەکان چونکە ئێوە بێ هەرماجتانە بێ هەقان بەسەر حیزبایەتیەوە نەبێت نا شتەکە گشتگیرە بەش گشتگیرە لۆ هەموو پارێزگاکان فەرق نییە چونکە ئەو یاسایەکە لە ئەنجومەنی وەزیرانەوە دەردەچی لە بۆ وەزارەتی ناوخۆ ئەمە لەسەر ئەو یاسای دەستخۆش دواقسەت ئەو هێڵە گەرمەی کە باسی کرد یانی لە سلەیمانی و لە هەولێریش من شۆفێرێک بووم لە تاسێکی نایاسایی بم تەلەفۆن کەم بۆ ئەو هێڵە. بەپێی ئەو ژووری کۆنتترۆل یان ژووری ئەمە ئەوەمان هەیە مخابرەمان هەیە هەر بەڕێوبەراتی مخابرەکی تایبەتی خۆی هەیە ئێستا مخابری من ڕقەمەکی تایبەتی خۆی هەیە بەڕێوبەراتی گشتی بەر مخابرەی خۆی هەیە بەڕێوبەراتی پۆلیسی هەولێر مخابرەی خۆی باشە من ئەمەی ئەمەی ئاسانترین بەس ئاسانترین ڕێگا بەڕێوبەراتی هاتوچۆی هەولێر 188 ئەوە هێڵی گەرمی ئێمەیە ئەوان اتصال بە ئێمە دەکەن لە هەر شوێنێک شتێکی وا هەبوو ئێمە بەدواداچوون دەکەین بەس داوا لەو هاوڵاتی دەکەم یعنی بە گەرمی بە تەلەفۆن بۆ ئێمەش بکە ئەگەر بە پێی ئەو سنوورەی زانی بەلدەی ڕۆژئاوایە بە بووم بەڕێوبەری بەلدەی ڕۆژئاوا بکە ئەگەر زانی بەلدەی ڕۆژهەڵاتە بە لەو سنوورەی دەسەکانی خۆش منیش لێرەوە بە هاوڵاتیان دەسەکانی خۆش منیش لێرەوە بە هاوڵاتیان ئەڵێم تکایەک چارەسەرکردنی و کێشانی کە لەم وڵاتە هەیە با نەگەڕین بۆ ئاسانترین ڕێگە ڕاستە ڕەنگە وەکو مافی هاوڵاتی بوون مافیەوە هەبێ کە بۆ خزمەتکردنێ ئاسانترین ڕێو بۆ دابنرێ بەڵام با هەمومان قۆڵی لێ هەڵماڵین ینی با هەمومان قۆڵی لێ هەڵکەین زیاد لەوەی کە هەیە بەدواداچوون بۆ ئەو کێشانە بکەین کە بەرۆکی ئەم وڵاتی گرتووە ئەگەر جارێک جوابی نایتەوە بیکە بە دوو جار ئەگەر دوو جار جوابی نایتەوە بیکە بە سێ جار ئەگەر سێ جار جوابیان نایتەوە و چارەسەر نەکرا کێشەکە بە میدیا بڵێ لە لە social media ی خۆتەوە ینی بڵاوی بکەرەوە بە ئێمەمانانی بڵێ بۆی کە دیاردەکە زەخترکەینەوە تا بەرەو چارەسەرە چێن و لایەنی پەیوەندیدار ئیجبارکەین بۆی کە جوابی هاوڵاتیان باتەوە دوا قسەت دکتۆر جان. بەڵێ تەوان بێگومان یاسایەکی سروشتیە لە کاتێک کە بۆشاییەک ئەبێ ئەگەر خەڵکێک بێ بە ناڕێکی پڕی بکاتەوە باشە بەڕای من ینی تازە بەڕێز کڕایت کاکل ئاماژەی بۆ دەکە ئەم جۆرە تاسانی کە لە بەردەستی بەڕێزتدایە کە نایاساییە لەو بڕایەدام تا ئێستا ئەو لەحزەیە شتێک نییە بە نووسراو پێناسەی وی بکە ئایا ئەم جۆرە یاسایە یان ناساییە من لە سەرەتا باسیوم کرد کە چوار جۆری سەرەکی هەیە بەڵام هەر جۆرێکیش چەندین جۆری دیکەی هەیە تەبان بێگومان ئەتوو بەپێی وڵاتی خۆت و بەپێی پێداویستی وڵاتی خۆت پێویستە ئێمە بین بین نووسینەوەیەک بکەین بۆ جۆرەکانی هەموو تاسەکان و شوێنەکانی کە پێویست دەکە لی دابنرێ بەڵام چۆن ئەوێش پاش ئەوی بە یاسا ڕێک دەخرێ و پاش ئەوەی بەڕای من بۆردێکی ڕاوێژکاری کورتی دکتۆر جەنابت ئامادەی خۆبەخشانە بۆ چارەسەرکردنی ئەم دیاردەیە گەر بەڕێوەبەرایەتی پۆلیس هاتوچۆ یا نمونەکانی وەکو جەناب خۆبەخشانە هاوڵاتی ئەو وڵاتینە پێش ئەوەی ئێمە چی بین ئەمە بەشێکین لە بابرین لە زەرر و خۆشی وڵات تە بۆیە هەر کاتێک ئەمە ئامادەینە ئەگەر بتوانین ئیزافەیەک بکەین بۆ خزمەتی هاوڵاتانی خۆمان و بەخۆش نمونە زۆر بێ منیش دەرەوە بە بە کورتی بە حکومەت ئەڵێم ئەم هەموو وزە بەلاش و حەلاشە هەیە تکایە ئیسفادەی لێ بکەن و واز لەو خەڵکە گرگنانە بێنن کە هەر خەریکی پارە خواردنن لە دەستگا باڵاکانی ئەم وڵاتە. دوا قسە شارەوانی. کاک کارزان ئەوە بۆیە هەر ئەڵێم شارەوانی لە بەروی نا عەزیزی کاک کاک دەروون ئێمە پێم خۆشە کامیرەکەین گۆگەر ئامادە بێ ڕۆژێک لە کاتی ئیجرائات کردنمان لەگەڵما بن کە ببینێ بە پۆلیسی شارەوانیەوە لەگەڵمانە تووشی چەندان کێشە دەبینەوە لەسەر هەڵگرتنی ئەو تاسانە. پێشم خۆش ئەگەر لە پاش لە خزمەتانین بەڵام بەڵام بەداخەوە سروشتی بەرنمەکەی من وایە کامێرا دوای ئەو شتا ناخین کە چارەسەر ناکرێت. دەستان خۆش بێ و ئیشی خۆتانە کە شتەکان چارەسەر ئینشاڵڵا ئەمەش وردتر ئەمەش لەوە دەگەینمە سەرۆکی شارەوانی بەرنامەی ترمان هەیە ئێمە بەرنامەکانی تر وەکو ترافیک و چی و چی بەرنامەی کوردستان 24ن بە بۆ برادەرانە ئەڵێن کە هەماهەنگ بن لەگەڵتانە وەکو تەشجیعێک. ئەوەی گۆ داواکارین گۆ دەگەینمە سەرۆکی شارەوانی هەولێرێش بەڵکو لۆ هەر شەش بە شارەوانیەکان زیاتر بە بە قوڵتر بستە ناو ئیهتیمام بە هەڵگرتنی ئەو تاسانەدا. وەڵا من داواکاریەکەم لێرەوە بۆ سەرۆکی شارەوانی هەولێر و شارەکانی تری کوردستانیش ئەوەیە ڕەنگە بە دابینکردنی دووسێ شۆفڵ چارەسەری ئەو. شۆفەرمان هەیە ئەوە ئەمە شۆفەرمان وەکو شارەوانی هەموو باشە ڕێگریتانێ تووشی کێشا نانە نەمگوت بەڕۆ هەفتانە ئەمە ڕۆژانە هەڵدەستین بە هەڵگرتنی تاسەکان بەڵام ئەوەندە زۆری شت دوا بەدوایان بەرنامەی دڵمان خۆشەکەی کە گەرم و گوڕتر بن بە ئەکید بە ئەکید دەستان خۆش بێت دوا قسە. کاک دەرون تەوانم تاسانە ئەوانەی کە ناقانونی پێویستە بە زووترین کات لا ببرێن بۆی زیانەکانێک کەمتر بێ و ئەگەر شوێنێکیش پێویستی بە تاسە بوو بەپێی ئەو ڕێنمایانەی کە هەیە کە تایبەتە بە تاسە ڕۆشنایی ڕووناکی جۆری تاسەکە ئەوانە دابنرێت ئەو تاسانە بەڕاستی ئەوەی ناقانونین زۆر کێشەن بۆ ئۆتۆمبیل و بۆ شۆفێرەکان. دەسەکانە خۆش بێ و گەورەیتان نوان و زۆر زۆر خۆشحاڵ بووم پێم وابێ بەکراوەیی باسمان کرد و دووبارە ڕۆحی خێزانی کاکە حسێنی شاد بوو زۆر سپاس بۆ جەنابیشی کە بەشدار بووم نیش لە کۆتایی بەرنمەکە ئاڵێم زۆر دیاردە هەیە لەم وڵاتە کە چارەسەری ئەوە بەدەست خۆمانیانی بە چەند بەڕێوبەراتیەک و چەند بەرپرسێکی چالاک ئەتوانین ئەم دیاردانە چاکەین بەڵام لەم لاشەوە بە با مەسەلە کوردیەکە نێنینەوە کە دارێکمان پێ هەردوو سەری پیسە لەلایەکەوە گەر تاسەکان لابین ساقی بێشعور کارەسا دەقەومێنی و قوربانی لێکێتەوە لەلایەکەوە گەر تاسەکەش دانین هەندێک شۆفێر هەیە کە زۆر زۆر بە ئەدەبەوە شۆفێری خۆی کات و ڕێنمانی و پابندی یاساکانی هاتوچۆیە ئەوانە زەرەر و زیانە بوو کەواتە سوچی ئەوڵ و ئەخیری هەر ئێمەی هاوڵاتین کە وا لە حکوومەتەکەین وا لە هەندێک خەڵکیشەکەین ڕێگەی نایاسایی بگرنە بەر بۆ ئەوەی کە ئێمە شعورمان بچێتەوە شوێنی خۆیان هیوادارم شتێکمان کرد بێت زۆر سپاس بۆ بینەری ئێوەش و دووبارە دووبارە داوا لە سەرۆکایەتەکانی شارەوانی کوردستانەکەم و داوا لە بەڕێوبەراتەکانی هاتوچۆکەم دەست بەجێ دوای ئەم بەرنمەیە و دوای بینینی ئەم بەرنمەیە بکەونە چارەسەری لابردنی ئەم تاسانی کە دەردی هەندێک شۆفێرەڵە جەرگ و دڵی هێناوینەتە دەرەوە و ئێمەش هەماهەنگە بین لەگەڵتانە و ئێمەش پشتگیریتانەکەین بۆ ئەو چالاکیە گەورەیەکەی دەستان خۆش.